ئەسڵاتان لەبێ نزیزان سڵاتان لەبێ خۆشویستان من کاروان دووبارە لەگەڵتانم بۆ شەکردنی بابەتێکی نوێ و ڤیدیۆیەکی نوێ لەسەر بواری ئۆیل ئەند گاز ئیندەستری بەڵام لە ڕێگەی چی و لە ڕێگەی پرۆگرامە ناوازەکەی حەیسانێ دڵنیام تەواوی کەسانی کەوا بۆن فۆڵۆی پێیجەکانی من یاخود بابەتە سۆشیاڵەکانی منیان کردووە مۆتاوەعی ڤیدیۆکانەکان ئەزانم بۆ ڕوونە فکرەوەی دەکەن لە چه ئاستێکایە و ئەمەوێت چی شێر بکەم بەدڵی ئەوانەی هەمیشە ویستوومە او بابا تاني كوا صد لصد و درجة يونو صالي كوا اكسبرينس هيمال الحمد لله لبواري ويلان قازا اميويت شيري كم لقالي ويا جا شي كنا قش لرقين بروغرام النوازي وابيت كوا بروغرامي حي سسا اميويت همان او ريال لاي بيك حي او جيان الراسي كوا بينيو مو و بياتي باريوم بدرجة يوم كاتا بو ايوي بو قواز موان لرقين باشا فيديو عنا بلان باشا فيديو عنا لأسي كي بالله کاڵم لە ئاستێکی باڵیان ئەگەر توێت توش بگیتم ئاستە باڵایە ئەم هەنگاوە تایبەتە ئەوە داواکەم بێ و کورسانیکەوە بوونیان هەیە وەریگریت کورسەکان نەک لە بەرخاتی مەویکەوە وەریان بگریت چونکە دڵنیا بەکاتێک کە تۆ کورسی لای من وەرەگری فترێکی زەمانی دیاریکراو لەگەڵ من ئامێنیت ئەوە ئەبیت بەڵام بە درێژایی ژیانە ئیسفادە لە لێکچەر بە لێکچێری ئەو کورسناکەیکەوە وەرت گرتووە و لەسەر ئەو مەشەوانەیە هیچ بەناوانە گرنگیەکەوە تۆ کورسی لای من وەرەگری یاخود نە گرنگ ئەوەیە تۆ بابەتێک وەرگریت بابەتێکی نوێ فێربی هەنگاوێکی نوێ بنێ جا کۆرس لای من وەرەگریت لە ئەوروپا وەرەگریت لە دەرەوە لە هەر کەسێک تر وەرگریت کێشە نییە گرنگ ئەوەیە توانایەك لە خۆتدا هەیە بیدۆزیتەوانێت وە سەرفی کەیت و بیت باسێکی باڵە زۆر باشە ئەمە لێم پارچە ڤیدیۆیە کە هاوشێوی پارچە ڤیدیۆکەی پێشترە بەڵام فکرێکی زۆر زۆر تایبەت و ناوازەتری تێدایە ئەوەی شەوەیە کە ئەوەمەوێت بابەتێک شیر کەم کەواب زۆر و گرنگگە لە بواری وێڵانگازە ئەویش ئەوەیەکەوە ئێمە چۆن بتوانین ئەو پلانتێکە لە بەردەستمانەیە بیپارێزین هەوڕێن کاتێک کە بۆنە پلانتێک دانرێت ئەم پلانتە لە هەنگاوی لە هەنگاوەکانە سیستەمێکی تر بۆ دانرێت سیستەمی SIS-ی بۆ دانرێت واتە سیفتی ئینسترومنت سیستەم واتە لە ڕێگەی کۆمەڵێک ئیکوپمنت ئەوانێ کۆمەڵێک بابەتی سۆفتوێری ئەوانێ باشە ئینسترومێنتی ئەوانێ وا کرێت پلانتەکەت بپارێزرێت لە کاریگەری خراپ لە ئیکسپلۆژن لە تەقینی بابەتەکانت تێگەی ئیکوپمنتەکانت بۆ ئەمە دەڕێت ئەمە کۆمەڵێک هەنگاو ستێپی گەورە هەیە لە دانانی پلانتێکدا کە ئێمە هەند زۆر جار پلانتەکانەوە بە ئاسایی و بەسادەیە بینین بەڵام گەورەترین پۆین لە دانانی پلانتەکە بریتێ لە پاراستنی و جێبەجێکردنی سیستەمی SIS ئەگەی دەخەمەوە لێرەوانێ ئەمە فیلێکم هەیە داغڵە بێت ESD-ەکە تێپەڕ بێت وەتە ئیمێرجنسی شەتداون ڤالڤێکە تێپەڕێ بێت و دواتر بە کۆنترۆڵ ڤالڤێکە تێپەڕ بێت و چێت بۆ چێتی بۆ سێپەرەیتەرەکە چۆن ئەتوانم بۆ نە پلانتەکەم بپارێزم بۆ نمە کاتێک کە پلان تێدانرێت وە حساب ناکرێت هەموو کەسانی لە پلانتەکە هەمی لە ئاستێکی باڵای ئیکسپریەنسی پێرفێکتی بەردەوام لە مۆدێکی زۆر زۆر تایبەتیە باشە کەوە هەمیشە بە پێرفێکتی ئیشەکان جێبەجێک بۆیە هەمیشە لە بابەتی دانانی پلانتە بیرلەچیەکرێتەوە هیومن ئیرۆرە کرێتەوانێ واتە ڕوودانی کارەساتی ببوونی غەڵەتی مرۆڤێکەوانێ جا مرۆڤە لە کۆنترۆڵ ڕووم بێ لە سوپەروایزینگ بێ لە هەر شتێک لە شتەکان بێ بەڵام فۆکەسی منێ سەر لەسەر چی لەسەر کۆنترۆڵ ڕووم ئۆپەرەیتەرە باز لە هیومن ئیرۆرە کرێتەوە ئەگەر ئەم مرۆڤێکەوە دانیشتووە لە ژووری کۆنترۆڵ ڕووم کۆنترۆڵی پلانتەکە ئەکات ئەگەر هاتوو بۆ نمونە دڵنیا بە هەمە هەموومە لە ژینگەیەکە ئاژین وابەستی بۆنە بە خێزانەوان بە کێشەی کۆمەڵایەتیوانێ بە زۆرجار بە نەخۆشیەوانێ بۆیە هەمیشە وا بیر ناکرێتەوانێت کەوا هیومن ئیرۆر نەبێت بۆی کاتێ ئەڵەم هیومن ئیرۆر واتە بۆ نەجاری وایە سەرەکەیت کۆنترۆڵ ڕووم ئۆپەرەیتەرێکت هەیە ئەو ڕۆژە مۆری تەواو نیە جەوی تەواو نیە سەرەکی ئیشەکان بە جوانی نابە بڕێوانێ کۆمەڵێک بۆ نمونە کەم تەرخەمی هەیە هەبوونی ئەم کەم تەرخەمیانە وا کات لە پلانێکی ڕاستییە کێشەی گەورە دروستکرێت باشە چکەوتم تۆ کە لە پلانتێکە دانیشیت کۆمەڵێکی پێنتی زۆر زۆر لە بەردەسایە کۆمەڵە پلانتی ڕەنگە زۆر زۆر لە بەردەسا بێت بۆیە ناکرێت هەمیشە سەد لە سەد پشت بەستێ بەو کەسێکەوە لە شوێنەکەیە ئەگەر کەسێکە های ئیکسپیرینسیش بێت و هەنێک جاریش کەسێک ئیکسپیرینسی نیە بەڵام لە شوێنەکەیە دانراوە بۆیە بەدەر لەمانە سیستەمێک دانراوە بە ناوی SIS یونتەوانێ کە لە ڕێگەی کۆمەڵێک ئیمەرجنسی شەتداون ڤالڤەوانێ وا ئەکرێت ئەگەر هاتی هەر بۆ نمونە ئیمەرجەنسی کێسێک هەبوو هەر شتێک ڕووی داد لە پلانتەکەیە ئەم ESD-یەکەوە ئیمەرجەنسی شەتداون ڤالڤێکە چی بکات پرۆتێکتی پلانتەکەت بکات پرۆتێکتیت ئەو پۆینتت بکات ئەو بەشت بکات کە واتۆ ئیشی تیاکەی چونکە وەکو گوتم پلانتەکە ڕەنگە لە کۆمەڵی بەشی جیاواز جیاواز پێکات بێت بۆ ئەشێت کۆمەڵێک ئیمەرجەنسی شەتداون
زۆری جیاوازی یاوەدان بێت باشە بۆ نمونە وای دانین ئەم سیفتی ئینسترومنت سیستەمە دانراوە ئەمە لێرە سەپەرەیتەرێکمانە ئەم سەپەرەیتەر تو فەیسە واتە مادەیەکی دو فەیسە ڤیپەرەکەی جیا بێتە لە بەشی تۆپی ڤیس لەکۆنی کوی دەکەشی لە بەشی بەڕمی ڤیس لەکۆنە جیا بێتەوانێ گریمانە دانین بۆ نمونە هەمیشتان سەپەرەیتەرەکان چیان هەیە پرژیان هەیە بۆ های های پرژیان هەیە باشە واتە سیستەمێکی سیفتی دانراوە ئەگەر هاتو پرژی سەبارە دەر گەیشتە های ئاگادار دەکاتە گەیشتە های های واتە پێ دەڵێت تۆ هەلومەرجێکی نەخوازراو لەم سەپەرەیتەرە لەم ئیکوپمێنتەیە لەم پلانتەیە بوونی هەیە ئەگەر بێت و فریانەکەویت کارەساتە قەومێ بەڵام ئەگەر هاتو تو بە هەر هۆکارێک فریانەکەوت یاخود ئاگات لێ نەبوو پرۆسەی ئێس ئای ئێس نەهات لە کارەسات قەومێ بۆ نمونە وای دانین ئمە چیمانێ ئەم سەپەرەیتەرەمان هەیە لە 4.56 ئەم سەپەرەیتەرە پی ئس ڤی کە پی ئس ڤیەکمان بدانەوە ئەیکاتەوانێ بۆ ئەوەی بۆ پرۆتێکتی پی ئس ڤیەکی نەیکاتەوانێ وە کێشە دروست نەبێت لە پلانتەکە تێگەیشتیت دامەناوە ئەگەر هاتوو ئەگەر پرێژەی ئەم سەپەرەیتەرە گەیشتە 4.57 ڕاستەوخۆ بە هەبوونی سیستەمێکی ئێس ئای ئێس چی بکات کاتی فیدەکەت بۆ کاو چی تر مادە نێە بۆ ناو سەپەرەیتەرەکە وەگەزان ئەگەر کاتی فیدەکە کراوەتە نێڵێت فید چی تر چێپەڕ بێتە ئاسێری کە ئەگەر دیقەبەن ئیمەجێزی شەدداوانەکە هی یان سفر یان زە یانزە سفر یانزە پۆزیشنی ڤاڵڤەکەی مانیپولەیتی ڤاڵڤەکە ئاوتپوتی ڤاڵڤەکە سەد لە سەد کراوەتەوانێ بەڵام ئێستا کاتێک پلانتەکە ڕانەکەی نەچین بەشی داینەمیکەوانە و کردانی سیمولەیشنەکە و ڕانکردنەکەی بەسازی بەجێەکەی لە پرۆسەکە بە تەواوی تێیەکە بەڵام ئەمەی مەفهومێکی سەرەتایی دابم باشە کاتێک ئەگەر هاتوو بۆ نەپرێژەی ئەم سەپەرەیتەرە ئەم کۆنتڕۆڵە بە نەیتوانی کۆنتڕۆڵی کات بەدوو هۆکار یاخود ئەوەیە کەوا فلوێکی زۆر زۆر لە شوێنێکی ترەوان هەیە بۆ ئەم سەپەرەیتەرە لە چەند چرکەیەکە بۆ نەپرێژە بەرزە بێتەوانێ و کۆنتڕۆڵ ئۆپەرەیتەرەکە پێڕا ناکات یاخود فلای ئەوە ناکەوێت بتوانێت چی بکە کۆنتڕۆڵی پرێژەکە بکات پرێژەی سەپەرەیتەرەکە بەرزە بێتەوانێ بۆ 4.57 و ئەگەر لەوە زیاتر بەرز بێتەوانێ بۆ 4.6 ئەم پی ئس ڤی کاتەوە بەڵام بۆیە ئەم پی ئس ڤی نەیکاتەوانێ پرۆسەکەت سەلامەت بێت چی دانراوە ئیمەرجەنسی شەتداون بابە دانراوە کە ئەگەر هاتوو پرێژەی سەپەرەیتەرەکە گەیشتە 4.57 چونکە سێتی ئەم سەپەرەیتەرە لە 4 بارە ئیشەکان گەیشتە 4.57 بار ڕاستە خۆ چیەکات ئەم ئیمەرجەنسی شەتداون بابە کلۆزە بێت داخرێ نایڵە چیتر مادە بێت کە مادە نەهات پرۆژەی سەپەرەیتەرەکە داوەزێت و تۆواکەیت پلانتەکە دیشوو پێنتەکەت بە شێوازی گشتی پارێزراو بێت ئیمەرجەنسی شەتداون بابەکە بۆ پلانتێکی دیاریکراوە وەتە بۆ تەنها یەک ئیکوپمێنت نی هاوڕێیە بۆ کۆمەڵەی ئیکوپمێنتی دیاریکراوە باشە بەڵام تەنها لێرە فکرەکەتان بگەڵاشێرە زۆر چاکە بابین پرۆسەکەمان ڕان بکەین ئەچینە سەر بەشی ڕان هاوڕێیان کاتێک کە ڕانەکەم لێرە بۆ نمونە چی بدانەوە لێرە سکریپت چارتێکی بدانەوە کە هاوڕێیان ئەمە سەد لە سەد هەمان ئەو فکر و بیر بۆ چنانەیە کەوا لە پلانتێکی واقعی هەیە چیم دیاری کردەوە پرۆژەی سەپەرەیتەرەکەم دیاری کردەوە لە ڕێگەی ئەم چارچەوانە و پی ئێ و پی ئێس ڤی بزانێکم ئایا لە ئەشێت بکرێتەوانە کە کرایەوە چنە فلای پێتە پێیان تێپەڕ بێت لەگەڵ لێڤڵی سەپەرەیتەرەکەشم دیاری کردەوە هاوڕێیان باشە من ئەمەوێت چی بکەم ئەمەوێت وەکو سیناریۆکە کە لەگەڵتان ئەجێ بەجێکە ئەمەوێت پرێژەی سەپەرەیتەرەکەم بەرز بکەمەوانێ بۆچی بۆ 4.57 هەتاکو بزانم ئایا سیستەمی ئێس ئای ئێسەکە کە ئیمەرجەنسی شەتداون ڤاڵەکە ئیشەکان یاخود ئیش ناکات باشە هەڕێن ئەگەر ئیشی نەکرد لە هەر حاڵەتێکە ئەو ڕاستەوخۆ هەنگاوی دووەم جێبەجێکری لە 4.6 چیەکەتەوانە پی ئس ڤی ئەمەی کاتەوانە ئۆکێ هەڕێن بەڵام من نامەوێت بگەمەوە حاڵەتە چونکە لێرە ئەمە تەنها سەپەرەیتەرێک نیە ڕەنگە سەپەرەیتەرێک دواتر هەیە سەپەرەیتەرێک دواتر هەیە دوای بۆنە کۆمەڵەی شوپێتی جیاواز جیاواز هەیە من ئەمەوێت چی بکات ئەمەوێت پرۆتێکتی لەم لاینەوە کە فیدەکەی لە ئەم ستریمی دووەمەوانە چاکو کۆتایی بۆم پرۆتێکت بکات بەڵام من تەنها لێرە ئەم سەپەرەیتەرەم پێ پیشانداوە ڕەنگە کۆمەڵی شوپێتی تریشمان هەیە باشە زۆر چاک ئەچینە بەشی ناوەوانێ لێرە ئەمە چی هەیە ئەمە فەیس پلەیتی ئەمە پی ئای سیەکە هەیە پرێشەر ئیندیکەیتەر کۆنترۆڵ ڤاڵڤەکە هەیە ئەمەش پرێشەر کۆنترۆڵ ڤاڵڤمان هەیە لێرە لێرە سێت پۆینتەکەی بریتێتە 4 واتە ئێستا حالیە 4 بارم هێل نام ئەم سەپەرەیتەر ئەمە زیای کەم بۆ چەنە بۆ نمونە ئەیکەم بە 4.2 بار باشە هەڕێ گەندی خەتم سەیری چارتەکەم کەن ئەگەر لە کەمترین کاتدا ئەم جارە کاتێ پرێژەکەم گۆڕی تکایە سەیری چارتەکەم کە بزانە چۆن بە جۆرز بیەوە سەرەجێ بەجێکرێ ئەیکەم بە 4.4 بار بەڵام تاکو ئێستا لە 4.4 بار سیستەمەکەم هیچ کێشەیەکی نییە چونکە پرۆژە سەپەرەیتەرەکەم هاندڵی ئەم پرۆژەرە کە هیچ کێشەیەکمان دیقەتی چی بن هاوڕێیان دیقەتی ئەم چارتە بن چۆن شوێنی گۆڕانکاری بەسەرایە ئەیکەم بەچانە 4.4 گەر چی دیقەت بن ڕاستەوخۆ چارتەکەم گۆڕانکاری بەسەرایە چونکە تۆ پرۆژە گۆڕانکاری بەسەرا بیت
لا ما كانت اللي بالقران كاري بس رأي بشاورة اي كان بات شوار بوينت بون نا شوار بوينت بينج با اوكي و سيستميك الارمي شمدانا هاري اما سيستميك الارم دانا وشان الا بيدو بشو باسم كر سيستميك الارم دانا او توما هر كاتك بونو منا بريجر كم جيشتا شوار بوين اما انا همي سيستمي سيفتي انسترومنت باشا سيفتي انسترومنت سيستم اما انا همي اگه در کدنو ايه بوتو بلا مو بودم اهو كاراني كي باسم كر بونو جاريو كنترول رومي باش نيا اوپريتاريك كنترول روم اوپريتاريك باش بلا ما جيو كي باش يعني بلا ما اگه داري بلان تکنية بلا بون هزار ويك بون اگر هي هزار اف اف هي باشا اف اگر بون اوبريتر كم جي باشنم اف اگر اوبريتر كم اكسبيرينسي باشنم اف اگر اوبريتر كم بلان تك بون من حالتي كي نورمال انا بو باش اور انتك راي باب انا وجودي اگر قبل لشوار بوينت بيجا بيوت با الارم بوبيت الارم يا كم يعني دان بشوار بوينت حل يعني شوار بوينت شنو نو اوكي دي خدمه تنها شيا اگر دي خدمه سي رنجي بي اي سي كم غراب بزاف كما تنها ليره هاي باش هورين في ولايت هاي بريجيتي اشو باش يصير تراوي شوار بوينت بنجاو دو اوكي ما بو با هاي هاي اوكي هاوريان لقى هاي هاي كي اجاري هيش تيك ناكا بس تنهاوي ستوما او الان باش ببينين بلا ما يوي فوكس خمسة شي سار اي اس ديكا يعني دي غالبا بوزيشن يوم فولبا مصد عصد كراوة سواني كاتي قادة شوار بوينت بنجاو حود ابيت فوكس انا سي ستشنا فلور وابم ستريمه مونر فلور وكم سي صوب شاش كيلو جرام وبير اورا اوكي وكاتي كبونا اي اس ديكا داخل ابي ام فلو بيتا صفر وبرشاش دا وزي اي كم بتشوار بوينت بنجاو شوار بوينت اوكي زور شاك اي كم بتشوار بوينت بنجاو شاش اوكي تايس هيش تقروي نيو تايس شو كان نجشت دو شوار بوينت حاول شو كان ممتو ما هر كاتي برجي سبر ادير كم جشت دو شوار بوينت حاول با راسو خطو امرجنسي شدوانا كم بو با نبخا استاس دي خاتي چی بن دي خاتي ام ايمرجنسي شات داون با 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 كه اوپوزيشن كه صفر صدا صد كراوته ول اس و فلو ماتش نه كه سي صوب سپنج اي كان با شوار بوينت هاوت شوار بوينت پنجا هاوت بوله شوار بوينت پنجا هاوت دي قد من راسه خاورين كه كرت با شوار بوينت هاوت پنجا هاوت راسه خو ايمرجنسي شات داون كم چی كرت داي خس بو چوكه بلوجيكي پي مود سي فلو كه فلو بي شوا زينما اي پريشر كه بريجر كم بي في كم دابل زيرو وشوار بوينت بيست تو نو شو كم سي بوينت مان هي لك بي في بي في كي اوي كوا اسا بواقعي شنت يا رس بريجر كي وفلوم هي شاد فلوم لما بو شو كم نوتو ما نايب هي شاد فلوت يا باربي كفلو نامني بريجر كم دابل زيرو غرتو بو اسي كي سلامتي راس بون ن بلانت كم شت داون بيت شو كم ايمرجنسي شت داون با بلانت كم بو شت داون كم بلا مني لغرتين كارسات بدور خستو كارساني بونو تقيني شو بنا كارساني كرنوي بونو بي اس بي كان باشا قبل رقي شيء وقت اللي رقي فكري اس اي اس سيستم وكريت سيفتي انسترومنت سيستم وكريت بتشي بقى قدر كنوي سرتا اجد بتام بيت لير الارم سيستم او الارم سيستم كان بشان دوتا بروتكت ذا سيستم وين ذا بريشر ريتش هاي هاي بريشر كات البريشر كات هاي هاي بريشر اوكي او كاتوبه ايمرجنسي شوت داون باو بكده فتحكو بروتكت تايو بلانت كات بوي امو فكري كوام ان شاء الله او بس اني كمان بوري اويل انجاز ايش كان انو هنجاو بين بيشواني ناب تربن باش تربن بيرفكت تربن تكايا ورنو باش داري هيك لو كورسانا كان كوا وجود يعني هي بو اوي بشوا ذكي ثيوري براكتيكي تو هر دو كان بيكوان فير بيتو لا عندي ايس فادي ديبك اما تقرايا وبابا تو فكري وكوا اللام هو وبيم خوشو كوا شيري كم نقرايا هر كاتيك بيسانا توانا كونتاكت كم بيش لو سوشيال اني كوا وجود يعني هي جالا رقي يوتيوبي كوا تا کانی تا تعداد لری اف یو لری لیکی دی نو هر کمی تن پیویس مو تو آن کانتکت کنم وارن ها تاکو ریکومندیشن مو کم چیپ کن لعنت ایشام تا بابا تیکیتر ویدیو اکتر خواهی گر ترانسفر هر شبه